وەک شاعیر و چیرۆک نووس و نووسەر و مامۆستا خزمەتی بە کاروانی ڕووناکبیری و خوێندەواری کردووە. لە کاتی دروستکردنی شاری سلێمانی و گەشەداری و فەرمانڕەوایی بابانیەکاندا لە سەرخواستی ئیبراهیم پاشا کە باپیرە گەورەیەتی لە قەڵاچوالانەوە هاتۆتە سلێمانی و لە مزگەوتێکی ئەو شارە بۆتە مامۆستا. نەجمەدین کوڕی مەلا غەفوور، کوڕی مەلا عەلی، کوڕی مەلا ئیبراهیم کەم بە نەجمەدین مەلا ناسراوە. ساڵی 1898 لە شاری سلێمانی لەدایک بووە و لە خێزانێکی ئاینی و ڕۆشنبیر و زانستپەروەردا گەورە بووە. لای باوکی فێری خوێندنەوە و نووسین بووە و لە سەردەستی زانای ناودار شێخ مستەفا قازی بڕوانامەی خوێندنی ئاینی بەدەستێناوە. حەزی لە ژیانی مووچەخۆری نەکردووە، بۆیە ماوەیەک بەبێ ئیشی و ماوەیەکیش بە نووکی پاشوخاکەناس تەمەنی هەرزەکاری بەسەر بردووە. نەجمەدین مەلا لە سەرەتای ژیانی لاویەوە خولیایکاری ڕۆژنامەنووسی بوو و وتاری ئەدەبی و شێعر و چیرۆکی فۆلکلۆری و کەلەپوری لە ڕۆژنامەی زاری کرمانجی بڵاو کردۆتەوە کە مامۆستا حوسێن حوزنی موکریانی لە شاری ڕەواندز دەریک کردووە. هاوکارێکی بەردەوامی ڕۆژنامەکانی ژین و ژیان لە سلێمانی بوو، وتار و چیرۆک و شیعرەکانی تێدا بڵاو کردۆتەوە. لە زمانەکانی عەرەبی و فارسیەوە چیرۆکی بۆ کوردی وەرگێڕاوە و لەو دوو ڕۆژنامەیەدا بڵاوی کردوونەتەوە. لە گەلاوێژ و هیوای ڕۆژی نوێ و شەفەق بەرهەمەکانی بڵاو کردۆتەوە. ژیاننامە و شیعری چەند شاعیرێکی وەکو کەشکۆڵ بەدەست نووسیوەتەوە و لە فەوتان ڕزگاری کردوون. لە سلێمانی حوجرەیەکی لە شێوەی خوێندنگەیەکی تایبەتدا کردۆتەوە بۆ فێرکردنی خوێندەواری. لە حوجرەیەشدا کە ناوی نابوو کەشتی نوح، کتێبخانێکی دامزراندبوو کتێب و ڕۆژنامە و بڵاوکراوەکانی ئەو سەردەمەی تێدا دەفرۆشت. لەو حوجرەیەوە نەجمەدین مەلا نزیکەی 7000 کەسی لە نەخوێندەواری ڕزگار کردو ژمارەیەکی تری فێری زمانی فارسی کردووە. لە دوای کۆچی دوای ژیان و بەرهەمەکانی لە دووتوێی چەند کتێبێکدا چاپ و بڵاوکراونەتەوە. لە 23 نیسانی 1962 کۆچی دوایی کرد، هەرچەند وەسێتی کردبوو لە چیای ئەزمار بە خاک بسپێرێ، بەڵام بەهۆی هەلومەرجی ئەو کاتەوە لە گردی سەیوانی سلێمانی بە خاک سپێراو. لە دوای ڕێکەوتی ئازاری ساڵی 1970 وەسێتەکەی جێبەجێ کراو لە ڕێوەرەسمێکی شکۆداردا لەسەر شاخی ئەزمار بە خاک سپێرا. BMC بۆ هەموو بینەرێ.